شەیطانەکان کافرەکانیان هەڵخەڵەتاندووە بەوەی کەوا تووشی غڕوڕیانی کردووە، فێڵی لێیان کردووە. شەیطانەکان دێن فێڵ لە خەڵکە یاخیبووەکەکردن، ئەوانی کە تاوانبارن، تووشی غڕوڕیان ئەکات. دەی کورە وەختی تەوبە نییە، تۆ جارێ ماوتە بەردەوام بە لەسەر تاوانی خۆت، هەر خەریکی عارق خواردنەوە بە، هەر خەریکی زینای خۆت بە، هەر خەریکی دزی خۆت بە، هەر خەریکی ڕیبا خواردنی خۆت بە، بەردەوام بە. ئینی الکافرون إلا في غرور، لە غڕوڕن، فێڵیان لێکراوە. شەیطان هەڵیانی خەڵەتانوە و ئەزانن تەواوی تر هاتە ژیانی دنیا ئەم دنیای تێک ناچێت، قەت مردنی بەسەرا نایەت. نە، یان ئەوە تا لە ناکاوێکە خوای گەورە ئەدباتەوە، یان ئەوە تا ڕۆژێک دێ ڕوحەکەی تۆ لەو جەسەدە خوای گەورە جێیەکاتەوە ئیباتەوە بەلای خۆی.